بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه پرۆژەیەکی ناوەزە لە هەرێمی کوردستان ڕاگەیەنین بە پشتیوانی پەروەردگار و پێویستمان بە هاوکاری هەموو لایەکە و سوپاسی دەستی وەبەرهێنانەکەین کە هاتن بەدەم پرۆژەکەمانەوە دیارە پرۆژەکەمان لەسەر ڕووبەری زەوی 50 هەزار مەتر دووجایە کە 72 پارچە زەوی لە خۆیەگرێ هەر پارچە زەویەکیان بە ڕووبەری 600 مەتر دووجا. ئەم پرۆژەیە بۆ دروستکردنی کارگەیەکی زەبەلاحە لە هەرێمی کوردستانە بە پشتیوانی پەروەردگار بۆ ئەوەی کە بتوانین ئەو پێداویستیانەی لاشەمان هەیە بەرهەمێ بێنین بە بێ ئەوەی کە لە دەرەوە هاوردەی کەین، ئەو پێداویستیانەش بریتیە لەو پێداویستیانەی کە پرۆتین و ئەلبۆمین و ئەمینۆ ئەسید و پێکهاتەکانی خوێن و مادەی ڕیسایکڵ و ئەوەی کە لاشە پێویستێتی و ئەوەی کە خوێن ئەمێنێ و ئەوەی کە خوێن ڕوونەکاتەوە و زۆر لە پێداویستیەکانی تر و بە پشتیوانی پەروەردگار ئەمە ئەبێ بە یەکەم پڕۆژە لەسەر ئاستی کوردستانە کە زیاد لە 50,000 بەرهەمێ بێت و زیاد لە هەزارەها کەس لەوانەیە موستەفید بن لە دەستی کارا لەم شوێنەیا بتوانن دابمەزرێن و هەلی کاریان دەست کەوێت. دیارە پرۆژەکە بۆ خۆی زۆر لەمە گەورەترە کە من تەسەوری ئەکەم و جەنابتان بە بیرتانا دێ بۆیە داوامام کردووە کە لایەنە پەیوەندیدارەکان بێنە سەر خەت لەگەڵمانا و ئەو سەرمایەدار و ئەو بەڕێزانەی کە ئامادەن لەم پرۆژەیە پارەی خۆیان سەرف کەن و نەیبەنە دەرەوە و شتێکی بەسوود بۆ وڵات و بۆ نیشتیمانەکەیان بکەن کۆمان کردوونەتەوە و بە سوپاسەوە هاتوون بە دەممانەوە، ئێستا ئەچینە خزمەتی پرۆژەکە و پێکەوە لە نزیکەوە تاوتوێی ئەم بابەتە ئەکەین. کاک تۆر ئەو شوێنەی کە جەنابتان دیاریتان کرد بۆ ئێمە تەبعەن 72 پارتی جیاوازە ئێمە ئەو deadline ەی کە بۆتان داناوین لە یەکی شەشی 2023 ئیشاڵا توانین بۆتان تەواو کەین و تەواوی تەفاسیلی تەندەرەکە ئێمە لێرە هەموویمان بۆ نووسیون تەبەن بۆ گوشمەی کە ڕێکەوین لەسەری توان تەماشای بکەن فەرموو. دەستەکانتان خۆش بێ ئەمە شتێکی زۆر جوانە بەڵام من بە گومانم لەوەی کە بتوانن لەو کاتەیە تەواوی کەن چونکە ئەو پرۆژەیە زۆر زۆر لەوە گەورەترە کە تەسەوریەکەن ئەوەی کە ئێمە ئەمانەوێت تایە پرۆژەیەکی زۆر زۆر لەوە گەورەتر و زۆر لەوە زەخمترە، پێم وایە ئەمە لە کوردستانە هەتا ئەتوانم بڵێم لە سەرانسەری جیهانە یەکەم پرۆژە و تاکە پرۆژە ئەبێ بەو قووەتەوە بەو زەخامەتە. کاک تورکیان تەبعەن ئێمە خۆمان بە تەنها ئەم مەشروعە گەورەیە لە ڕاستیا ناتوانین هەموو پڕۆژەکە تەواو بکەین. کۆمەڵێک شەریکەی ئەجنەبی هەیە لە دەرەوە کە پێشتر ڕێکەوتنمان کردووە لەگەڵیانە لە مەشارعی زۆر عیملاق و گەورەیە ئیشیان کردووە بە هاوکاری ئەوانیش دڵنیا بن کە ئەتوانین لەو کاتەیە بۆتان تەواو بکەین. دیارە جەنابتان ئەرکتان کێشاوە بەخێر بن سەر چاومان وەکو کۆمەڵێک بەڵێندەری دەستپاک و کۆمەڵێک ئەندازیاری خاوەن پسپۆڕی و خیبرە لەو بوارەیە بەخێر بن سەر چاومان ئەوەی کە ئێمە ئەمانەوێت عەرزی جەنابتانی کەین ئالێرانەیە ئەمەیە خۆشەویستەکانم بۆ ئەوەی کە پیشانی جەنابتانی بین کە تەنها تەقلیدکردنەوە و دروستکردنی هاوشێوەی ئەندامێکی ئینسان پێویستی بە چییە؟ بەو هەموو ڕووبەرە زەوییە، بەو هەموو خاوەن پسپۆڕییە، بەو هەموو بوجە زەبەلاحە، ئێمە ئەمانەوێت لێرەنەیا شتێکی گەورە، شتێکی گەورەتر لەوەی کە بە هەموو ئەو کۆمپانیایانە ناکرێ ئەگەر هەموو دنیای بۆ کۆبێتەوە. ئێمە ئەمانەوێت باسی جگەرتان بۆ بکەین ئەمڕۆ. ئەم جگەرە کە خوای گەورە بۆی خەڵق کردوویت کەوتۆتە بەشی ڕاستی سکی ئینسانەوە. ئەم جگەرە گەورەیەکەی لەوەدایە بەڕێزەکانم کە بەس خۆی 300 ملیارد خانەی تیایە. ئەم خانانە بە شێوەیە دابەش بوون ئیشی خۆیان ئەکەن و هیچ شتێکیش لەسەر دنیایا ناتوانێ هاوشێوەی ئەمە ئیش بکات و هیچ کارێکی جگەریش هەتا ئیستاکێنە ناتوانرێت تەقلیدی بکرێ یاخود کۆپیەکەشی دروست بکرێ بۆیە بەڕێزەکانم حەزمان کرد ئا لەمە تێبگەین جگەرێک بە حەجمی کیلۆ نیوێک لەم ئینسانەیە کە دووەم ئەندامی لاشەیە دوای پێست. دوو جۆر خوێنی بۆ ئەچێ، تاکە ئەندامە کە پێیەوتێ dual blood supply بۆ ئەچێ، خوێنبەریشی بۆ ئەچێ، خوێنهێنەری بۆ ئەچێ. باشە با پرسیار کەین بزانین بۆچی خوێنهێنەری بۆ ئەچێ؟ خوێنهێنەرەکە هەرچی خۆراکە کە لە ڕیخۆڵە و لە مەعیدە و لە شوێنەکانی ترەوە هەتا لە کۆڵۆنەوە مژراوە بە ئیجباری ئەبێ بە فلتەرا تێپەڕ بێ، فلتەرەکەش جگەرە. ئەگەر bypass ی جگەر کرا ئەو کاتە کاریسە لەسەر مێشک ڕووەدا. بۆیە ئەوەی جگەر قبوڵی نەکرد قبوڵ ناکرێ. ئەو کەسانەی کە چووبوون بۆ بەریتانیا داخڵی نیشتیمان و داخڵی خاکەکەی ئەبیت لە مەتارا نووسراوە UK border یەعنی سنووری بەریتانیا بۆ ئەوەی کە گەڕایتەوە لەو سنوورە گلەیی نەکەی بڵێی چوومە بەریتانیا و دەریان کردم. ئەم جگەرەش ئاوایە کە خوێنەکەی بۆ ئەچێ هەرچییەکی بە دڵ نەبوو، یەک لەسەر دووهەزاری ئەوەی کە بە دڵی نییە، ئەیکاتە دەرەوە و تەسفیەی ئەکات و بۆی نییە تێپەڕ بێ. ئەم جگەرە بەو زەخامەتییە، بۆری خوێنەکەی، بۆری خوێنهێنەرەکەی، ئەو بۆرییەی کە لێی دەرەچێ بۆ دڵ، بە شێوەیەک کە سبحان اللە کە هیچی تێکەڵی هیچی نابێ خۆی یەک پارچە خوێنە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی احلت لنا میتتان و دمان دوو خوێنمان بۆ حەڵاڵ بووە یەکیکیان جگەرە ئەوی تریشیان سپڵە هەمووی خوێنە بەڵام هیچیشی تێکەڵ نابێ وردەکاریەک لەناو ئەم خوێنەیە کە ئەم خواردنە دێت تەسفیە ئەکرێ ئا لێرانەوە خۆشی بۆریەکی تر بۆ خۆی ئیزافە ئەکا کە پێی وترێ بۆریەکانی زراو بۆری ئەمیش تێکەڵی هیچ نابێ سبحان اللە ئەو مادەی کە پێی ئەوترێ خڵتە ئەو مادەی کە پێی ئەوترێ خەوش ئەو مادەی کە پێی ئەوترێ کۆلیسترۆڵ لە لەشی تۆیا ئەبێ دەرچێ ئەم recycle ێ کات هەندەسە جوابی ئەم پرسیارەم بەنەوە ئەیکا بە مادەیەکی تر ئەیکا بە کۆمەڵێ مادەی سوودبەخش بۆ ئەوەی کە جارێکی تر هەزمی خواردنی پێ بکرێ هەرسی خۆراکی پێ بکرێت و ئەیڕژێنێتەوە سەر دوانزە گرێ و ئەلێوە ئەو خواردنانەی کە پێویستە بە تایبەتی چەوری هەزم ئەکرێ بۆیە ئەگەر ئەمە نەبێ ڤیتامین کەی هەزم نابێ و هەرس نابێ و نامژدێنە ناو لاشەیە بۆیە ئینسانەکە توشی خوێنبەربوون ئەبێ بەڕێزەکانم گەورەی ئەمە لەوەدایە ئەم ئەندامە بەسیتە کە لێرە خوای گەورە دروستی کردووە موادی خامی تیایە خەزنێکە پێویستی بە ڤیتامین ئەیە پێویستی بە ڤیتامین کەیە پێویستی بە ڤیتامین دیە پێویستی بە ڤیتامین بی twelve ە ئەمە هەمووی لە لاشەیا خزنەکە پێویستی بە ئاسن و بە مسیشە هەموو ئەمانە لە ناو ئا ئەم شوێنەیە خەز نەبن بۆ کاتی پێویست واتە خەزانێکی گەورەیە گلایکۆجین لە ناوخۆیە خۆشەویستەکانم گەورەی ئەم ئەندامە لەمەدایە کە کۆمەڵێ مەواد لە ناو خۆیان خەزنەکە بۆ کاتی پێویست وەکو ڤیتامین A، ڤیتامین D، ڤیتامین B twelve، ئاسن، زینک، copper، هەموو ئەمانە لەناو ئێرانەیا بۆ کاتی پێویست خەزنەبن. گلایکۆجینێک بە حەجمی سەد دانە گرام لێرانەیا خەزنە کە وەکو power bank وایە لە کاتی ڕۆژوە کارەبا تەیاتێ و تاقە تەیاتێ و ئەبێتەوە بە گلوکۆز هەر کاتێ گلوکۆزیش بەرز بوو ئەیگۆڕێ بە گلایکۆجین. سبحان اللە یەک کۆمەڵ ئەنزیمی تیایە جگەر لە یەک کاتا لە یەک کاتا 500 دانە ئیش ئەکات بە درێژایی 24 سەعات کاتی ئیشکردنی ئەم جگەرە یەکسانە بە 24 لەسەر حەوت بە درێژایی تەمەن ئیشەکات و کارەکات لە ماوەی تەمەنی توێیا زیاد لە 21 هەزار لیتر بەس ڕژێنی زراوە بۆ دەرەکا کە بەرد دروست ئەبێ لە رەنیا دکتۆرەکانمان چیمان بۆ ئەکەن بەس ئەلێ تورەکەی زراوەکەو بۆ لابەم بە بەردەکانەوە ئەی دکتۆر جان ناتوانی بەس بەردەکان دەربێنیت و تورەکەکە بێڵیت و نەخێر نەخێر ناکرێەوە نەوەڵا لایەبەم سبحان اللە ئەم جگەرە بەم بەسیتیە هیچ کەسێک ناتوانێت هیچ کەسێ ناتوانێت هاوشێوەی جگەر دروست کا ئەگەر جگەر لەناو چوو یاخود نەما یاخود لە ئیش کەوت ئەبێ پاچەیەکی ئینسانێکی تری بینێ بۆ ئەوەی کە هەردووکیان بە دوو جگەری تەبیعی بژین ئەگەر جگەر لە سا 25 ی مایەوە ئەتوانێ هاوشێوەی خۆی دروست کاتەوە عەجیبەکە لەمەدایە بۆ چونکە ئەم جگەرە معەڕەزە بۆ هێرشەکانی دەرەوە چونکە لەگەڵ ڕیخۆڵە و لەگەڵ شوێنەکانی ترا contact ی هەیە چونکە هەرچی دەرمانە ئەبێ بێرانەیا تێپەڕ بێ هەرچی جگەرە و هەرچی عارەقە ئەبێ بێرانەیا تێپەڕ بێ هەرچی مەوادی خڵتەیە ئەبێ بێرانەیا تێپەڕ بێ لە یەک دەقەیا یەک لیتری و نیو بەس خوێنی بۆ ئەچێ لەبەرئەوە بەردەوام ئەمە خەریکی تەسفیە کردنە بۆیە زوو لەناوەچێ خانەکانی زوو ئەمرن بۆیە ئەبێ قابیلی خۆ چاکردنەوەش بێ سبحان اللە یەعنی وەرشەکەشی لەناو خۆیایەتی لا اله الا اللە ئەگەر جگەر هەر کاتێک. دات بە ئینسانێکی تر هەردوو ئینسانەکە بنەوە بە خاوەنی دوو جگەری تەبیعی چونکە حەجمەکەی گەورە بێت و compensation ەکە ئەمە عەزەمەتی ئەم جگەرەیە هەر بەکتریایە بێتە ناو ئەم شوێنەوە و بیەوێت تێپەڕ بێ بەناو بۆری خوێنەکانا بەناو سنوورەکانا و پاسپۆرتەکەی جەوازەکەی ڤیزەی لێ بدرێت و تێپەڕێ بۆ ناو خوێن ئەلێرە phagocyte ی هەیە مادەی دژەتەنی هەیە کە بەکتریاکان ئەگرێت و ڤایرۆسەکان ئەگرێت و میکرۆبەکان ئەگرێت نایەڵێ تێپەڕ بن جگەر عەجیبە فلتەرێک و پاسەوانێکی گەورەیە بۆیە ئەڵێن جگەر یەک ئیشی نیە خۆشەویستەکەم 500 دانە ئیشی هەیە لە ناو ئینسانا بۆ ناچالاککردنی یەک ماددەی زیان بەخش لەوانەیە زۆرجار پێویستی بە 50 دانە ئەنزیمە بێ هەتاوەکو بتوانێت یەک ماددە هەتاوەکو بتوانێت ئەمۆنیایەک کە زیان بەخشە بۆ گۆڕێ بە یوریا هەتاوەکو بتوانێت لاشە لە خڵتەکانی لە خەوشەکانی پاکاتەوە. بەڵێ بەڕێزەکانم ئەم مادەیە هاوکات دەتوانێت لەگەڵ هەموو ئیشەکانی خۆیان توانێت مەوادی خام دابین کە بۆ دروستکردنی پرۆتین لە ناو لاشەیە کە هیچی بەبێ ئێمە نابێت گرنگترینیشیان ئەلبۆمینە کە ئینسان ناتوانێت بەبێ ئەمە بژی و بەردەوام بێ ژیانی بۆیە بەڕێزەکانم ئەمە لە بیدایەتی کۆرپەلەزانیەوە لە ناو سکی دایکتا دەست بە ئیشەکات وە گەورەیە ئەزانی ئەم جگەرە حەجمی چەنە لە ناو سکی دایکا یەک لەسەر هەشتی لاشەیە بۆ چکە خوێنێ بۆ دروست دەکا بیدایەتی هەفتەکان هەتا مۆخی خوێن و هەتا شوێنەکانی تر فریاکەون ئەم دەسی خۆیە وەشێنێ خوێن دروست دەکا بۆی کە مناڵەکە بژی بۆیە بە مناڵەکانمان ئەڵێین جگەر گۆشەکانمان اللە اکبر هەموو ئەمانە جگەریکە چەند خۆشەویستە بەڕاستی ئەمە هەقە پێی بوترێ جگەر گۆشە ئەمە هەقە پێی بوترێ جەرگمان ئەمەیە کە جەرگەکەمانی پاراستووە لە ناو سکی دایکیا بە ویستی خوا ئەمەیە کە خوای گەورە وەکو ئەسبابێ بۆی دروست کردوین وەکو مانەوەی خۆمان ئەگەر ئەمە نەبوو وەڵاهی ئەو مەساحەی کە باسمان کرد ئەو 50,000 مەتر دوجایە بەس خەیاڵە وەڵاهی هیچی لە ئیشەکانی جگەر پێ ناکرێ جێی خۆی نیە بۆستین جێی خۆی نیە تێڕامێنین زانی ئەم جگەرە خۆی خوێنە و ئەزانی ئەم جگەرەیە کە نایەڵێ خوێن لە لاشەیا بمەیێ بۆ ئەوەی کە تووشی جەڵتە نەبین یەعنی ئەگەر شوێنێکمان ببڕێ تووشی نەزیفە بین نەخێر سیانزە cascade هەیە بۆ ئەوەی کە ئینسان تووشی خوێنبەربوون نەبێ یەک دانە active بوو خوێن ئەمەیە نەخێر ئەبێ دووەمیش active بێ ئەبێ سێیەمیش active بێ واتە ئەم ژوورە ئیمزایەکە چێ بۆ ژووری دووەم تۆش ئیمزای کە ئەو ئینسانە خوێنی بەر بووە زوو ئەبێ خوێنەکەی بۆ بگرسێنینەوە هەموو خەپلەکانی خوێن هەموو fibrinogen هەموو یەکەوێتە ئیش سیانزە دانە ژوور ئیمزا لەسەر ئەمە ئەکا بۆ ئەوەی کە خوێنێ بگیرسێتەوە نەبادا بە غەڵەت یەکێکیان خوانەخواستە لە دەستی دەرچێت و ئینسانەکە تووشی جەڵتە بێ ئەم ئیمزایە کا موافەقەی کرد ئەبێ مەسولی ئەو دیش ئیمزای کا ئەبێ سیانزە دانە موافەقە دوانزە دانەیان جگەر دروستێکە دوانزە دانە ژووریان لە ناو جگەرایە اللە اکبر سبحانك ما خلقت هذا باطلا خوایە بەخوا ئەمەت بە گاڵتە دروست نەکردووە لێک کاتە خوێن شلەکاتەوە هیپارین دروستەکا بۆ ئەوەی کە خوێن clot نەکا لەیەک کاتیشا خوێن ئەگیرسێنێتەوە لە کاتێکا تووشی نەزیفە بین ئەمە چییە؟ ئەمە چ عەجیبیەکە ئەمە چ گەورەییەکە ئەمە بە چی ئەکرێ خۆشەویستەکانم بەخوا بەخوا بۆمان دروست کری ئەم فاکتەرانە هیمۆفیلیا ئەوەی کە پێڵێن فاکتەری هەشتی نوقستانە بەردەوام دکتۆر و ئەم سەر و سەر بە دیارێون و خەستەخانە و ئەم هەموو فحوساتە بۆ ئەوەی کە تەنها ڕێژەکەی بەرز بکەینەوە لە کاتی خەتەنەکردن و لە کاتی پرۆسەیەکی جراحیە بەس تووشی ئەوەی کە پێی وترێ هیمۆفیلیا بەس factor eight ی نوقستانە یەک دانە لەوانە لە کاتێکا ئینسانەکە لەوانەیە نینۆکی کا خوێنی بەر بێ بە بەسیترین procedure ئەم مناڵە خوێنی بەرە بێ جا وەرە ئەم هەموو دەرمان و ئەم هەموو پلازما و ئەم هەموو شتە لە خوێنی ئینسان یان لە خوێنی حەیوان بگرە بیە بەم ئینسانە بۆی کە بەس خوێنی ئەمە یەک فاکتەر لە فاکتەرەکانە ئەی ئەوانی تر بە هیچ قەرەبوو ناکرێتەوە بۆیە خۆشەویستەکانم جێی خۆیەتی یەک تۆز تێڕامێنین لەم ئەندامە جوانە وەڵاهی کە بە نازور داخلی ناو سکی ئینسانە بین ئەوەندە گەش و جوانە سبحان اللە ئەڵێی خوای گەورە بۆ ئەوەی دروست کردووە نەک نەک بۆ ناو سک. ئەڵێی بۆ دیمەنێک و بۆ تابلۆیەکی زۆر جوانی دروست کردووە. ئەو نە جوانە بەس حەزێکی بە کامێرەکە سەیری کەیت. ئەو نە ڕەنگێکی جەرگی خۆشمان پێڵین جەرگی. ئەو نە ڕەنگێکە بەس حەزەکەی سەیری کەپسولەکەی کەی. بەس حەزەکەی سەیری باق و بریقەکەی کەی. هیچی پێوە دیار نییە. بەڵام کاری سەر ڕووەدا ئەگەر شوێنێکی برینار بوو. ئەگەر خوێنێک ڕۆیشت و نەگیرسایەوە. بۆ؟ چونکە خۆی دکتۆرە و خۆشی چارەسەرکەرە لەبەرئەوە خوا بکەم برین و نەخۆشیەکەمان نەگاتە ئێرە لە کاتێکا سەرەتان ئەگاتە جگەر پەنا ئەگرم بەخوا ئەڵێین دەست لە ئینسانەکە بشۆ هەتا نەگەیشتە جگەر پێمانەوت الحمدللە بڵاو نەبۆتەوە بەڵام کە گەیشتە جگەر ئەڵێین تەواو کۆتایی هات هەموو شتێک کۆتایی هات پەنا ئەگرم بەخوا بۆیە بەڕێزەکانم خوای گەورە ئەمەی پێداویت بەچی ڕەتێنی بەچی وشکەکەیتەوە بەچی تووشی مۆمیام کردن و تووشی تەسەلوبەکەیت بارەق ها ئەزانی جگەر خۆیەکا بە قوربانی تۆ ئەو هەموو عارەقی کە ئەخورێ ئەو هەموو مەشروبەی کە ئەخورێ ئالێرانەیە گلێیاتەوە و شەڕی لەگەڵا کا و خۆی تووشی فایبرۆسەکە و تووشی بە شەمع بوون تووشی بە مۆم بوون ئەبێت دوای ئەبێ جگەرەکە بگۆڕی ئەزانن ئەزانن ئەو خۆیەکا بە قوربانی تۆ خۆیەکا بە قوربانی عەقڵێکی داخوراوی تۆ کە ئەڵێ مەیکە کورە مەکە کورە سەرپێچی خوا مەکە کورم بۆ ئەوە دروست نەبووم دواتریش کە هەر ئەیکەیت بە ئەمەکی خۆی هەر پارێزگاریت لێ ئەکا چەند پاسەوانێکی عجیبە دەستی لێ بەرنایە بڵێ تۆ سەرپێچی کردووە و منیش حەقم نییە بەسەرتەوە تۆ بە گوێی منی نەکرد و منیش بە گوێی تۆ ناکەم نەخێر ئیشی خۆی بە جوانترین شێوە ئەکات بۆیە بەڕێزەکانم ئەمەیە ئەمەیە کە ناتوانین ئیستغنای لێ بکەین ئەمەیە کە کە زەختی خوێنیشی لە ناو لاشەیا ڕاگرتووە وەزانن زەختی خوێن لەگەڵ گورچیلەیە بە تەنسیق ئەمان ڕایان گرتووە و ئەگەر کاتێ زەخت بەرز و نزیم کا ئەمان ئەنجیۆتێنسین و ڕێنین و ئەمانە چالاک ئەکەن بۆی کە بتوانن فشاری لاشە ڕاگرن. بەمە ئەڵێی چی؟ بەم شاکارە ئەڵێی چی؟ ئەمە یەک کۆمپانیا هەوڵی داوە تەنها قەباغەکەی لە پلاستیک دروست کا بەڵام زۆر بەلامانەوە جوانە. ئەی ئیشەکەی بە کەس ناکرێ. ئەی تاکە ئیشێکی دیسان بە کەس ناکرێ. ئەی چارەسەر؟ تەنها نەقڵکردنی جگەرە لە ئینسانێکەوە بۆ ئینسانێکی تر. Full stop. لا اله الا اللە. بۆیە خۆشەویستەکانم ئەم جگەرە یەکێکە لە نەخشەکانی خوا، یەکێکە لە بەڵگەکانی دروستبوونی ئینسان. هەموو ئەمەش لە چی دروست بووە؟ لە یەک نوتفە و لە یەک تنۆک ئاو. بێنە بەرچاوی خۆت تنۆکی ئاو و لە هەموومانا هەموو ئەمانی بۆ دروست کردووین یەکێک لەمانە جگەرە. افلا تبصرون ئاخۆ نایبینن؟ دیزاینی شارەکان جیاوازن، شارمان هەیە شاری نیشتەجێبوونە، شاریش هەیە شاری یارییە، شارمان هەیە شاری پیشەسازییە، شاریشمان هەیە شاری پزیشکییە. ئەوەی کە جیاوازە لە جگەرە هەموو ئەم شارانەیە تەنها بۆ یاری دروست نەبووە. خوای گەورە وای دروست کردووە کە افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون ئایا وازان بۆ گاڵتوگەپ دروستمان کردوون و بۆ لای ئێمە ناگەڕێنەوە؟ بۆیە ئەگەر سەیری هەر یەک لەمانە بکەین ئەم شارانە جیاوازن و هەر یەکەیان لە شوێنێک و پەیوەندیەکیان پێوە پێکەوە نییە بەڵام تاکە شوێنێک کە هەم شاری پزیشکی بێ هەم شاری پیشەسازی بێ هەم شاری خەزن و نیشتەجێبوون بێ تەنها جگەرە کە ئینسان ناتوانێت لە یەک لە خزمەتگوزارەکانی ئیستیغنا بکات کە هەمووشی بە free بۆمان دابین کراوە بۆیە پەروەردگار ئەفەرمێت وان تعدوا نعمة اللە لا تحصوها ئەگەر نیعمەتەکانی خوا ببژێرن تەواوی ناکەن و ئاماری ناکەن نەخێر ئەگەر یەک نیعمەتی خوا. ببژێرن ئەوە ئاماری ناکەن. السلام علیکم ورحمة اللە وبرکاته.